قوماشەکەی سەر و چنینەکەی دیارنە تێگەی ئاخر دەی ناکرێت. ئەلەوە جوانتر چنینی نەوەڵا زۆر زۆر پشتەکەشی ها جوانە پتەوە نە نە ئەی بۆ بینیە ئەوە نە زام ناوم پێ لەنیا وەسفی خەڵکی هەڵەبجەم سەرەتای مانگی دوو بوو بیرم لە پڕۆژەیەک کردەوە لە هەڵەبجەیە ڕەنگە تا حدێک هەبێت بەڵام وەکو کاری گروپ نییە خۆی شاری هەڵەبجە داخراوە بە ڕووی کارە بە تایبەتریش بۆ ئافرەت بۆیە بیرم کردەوە ئەبێ هەر خۆمان یەعنی بتوانین تروسکایەکیش چییە دروستی کەین لە ناو خەڵکا ئەبێ خۆمان هەوڵ بەین بۆیە بیرم کردەوە گروپێک دروست کەم لەو ئافرەتانە لەو خانمانەی کە لە هەڵەبجەیان کاری چنین و دیزاین و خەیاتی ئەکەن بە باشم زانی گروپێک لەم خانمانە دروست بکەم گروپەکەمان دروست کرد سەرەتای مانگی دوو بەڵام وەکو چوونە پێشی چوونە پێشەوەی کارەکە زۆر خاو بین سەرەتا کە گروپەکەمان دامەزراند ناوێکیشمان بۆ دانا بە ناوی پولەکەی هەڵەبجە بۆی لە ناو خەڵکا زیاتر بەو ناوەوە ینی بناسرێتەوە. سەرەتای کارەکانمان یعنی خەڵک زۆر نەیەناسین ینی خەڵک زۆر ئاشنای کارەکانمان نەبوو نانەزانی ئێمە چۆنین چۆن کارەکەین گروپین تاکین بەڵام دواتر پێویست بوو ئێمە ئیتر بەرە بەرە بڕۆینە پێشەوە بەرە بەرە بناسرینە ناو خەڵکە زۆر داوامان لە زۆر شوێن کرد بەڵام یارمەتیان ناین لەبەرەوەی سەرەتای کارەکەمان بوو بەڵام یەکێتی ئافرەتان سپاسیانەکەین کە بە بڕێکیش بە یارمەتیانی بۆ سەرەت ئەوکو سەرەتایەک بۆ کارەکەمان ئەوە زۆر باش بوو بۆ ئێمە بۆی کە کەمێکیش بە ناو خەڵکا بناسرین و وردە وردە ئیتر خەڵک ئەو ئیشانەی کە هەیانە بە ئێمەی بسپێرن و ئێمە خۆمان هەر کەسێک بیەوی ئیشەکە باتە بە دەست ئێمە خۆمان دیزاینی بۆ ئەکەین خۆمان خەیاتمان هەیە بۆی ئەدورێت خۆمان ینی چنینەکانی بۆ ئەکەین سەبارەت بە نرخیش ڕەنگە سەرەتا هەر ینی پرسیاری نرخیان زۆرە کرد ئیشێکیان ویستایان وت ئەمە بە چەند ئەکرێ و نرخی چەنە و ئەبووان هەمیشە جوابی ئەو نرخانە بینەوە نرخمان لە چاو هەموو شوێنەکە زۆر هەرزانتر ینی زۆر کەس هەیە شایەتی ئەوەی یاوە هەم ئیشمان جوانە هەمیش هەوڵمان یاوە بە هەرزانترین شێوە ینی هەرزانترین نرخ ئێمە کارەکان بکەین بۆیان لەبەر بارودۆخی خەڵکیە و خۆشیان دیزاینیان بێ ینی بڵێن بەم شێوە بۆمان بچنە ئێمە ئامادەین ینی بە هەموو شێوەیەک دیزاینی خۆمان بێت هی خۆیان بێت ئەمە کێشەمان نیە جلی کوردیە عەبایە عەزیە یانی ئیتر قاتی ماڵەوە بێت لەسەر هەموو جۆرە جلوبەرگێک ئێمە چنینەکانمانەکەین دیزاینەکانیش. ئەندامانی گروپەکە ئەوانەی کە خەیات و ئیشی چنینەکان ئەکەن پێنج کەسن بەڵام من کە سەرۆکی گروپەکەم یانی گروپ بەڕێوە ئەبەم کارەکان وەرەگرم لە مشتەریەکان نرخەکانیان بۆ دائەنێم بە منەوە شەش کەسین. گروپەکەمان ئیتر دەرچوین خوێندکارمان لەگەڵە ئافرەتی ماڵەوە ئێستا من وەک خۆم خریجم بەڵام دانەمەزراوم بۆیە هەوڵم یانی بتوانم لەسەر پێی خۆم بۆستم ئەگەریش چاوەڕ هیچ کەسێک نەبین بە تایبەتیش لە هەڵەبجە بەداخەوە کە هەلی کار بۆ گەنجان زۆر زۆر کەمە بۆیە ئێمە هەوڵمان یاوە لە ڕێی ئەم گروپەوە خۆمان خۆمان پێ بگەینین. وەڵا من وەکو لەنیا خان کە پێی وتم بۆ ئیشێکی وا و زۆر حەزم کرد چونکە من لە زوو خەریکی ئەم ئیشانەم و خەیاتم چەند ساڵە و خەریکی شت چنینم و ئیشەکانم ئیتر ئەوە ئەمە ئەمانەم ئیتر نازانم پولەکەیە و شلیلەیە و ئیشی دەست و قولاپ و هەموو شتێک ئەکەم ئیتر کە لەنیا خان پێی وتم زۆر خۆشحاڵ بووم حەزم کرد هاتمە ناو گروپەکەیان و ئێستا وەکو خەیاتێک من جلی دەرەوە ئەدوورم کوردی ئەدوورم مناڵان هەر شتێک بێ یعنی تر خەیات وتو خەیات ئەبێ هەموو شتێک بتزانی و بدورێت وەڵایی من خۆم یەکێکم لەوانە زۆر زوو شتەیەم بەدەستەوە چ چنین بێ چ دوورین بێ ئێستا بۆ ئەوین ئەو سەڵتە و ئەو هینە دوێنێ بانگی مەغریب هێناوێتی ئەمشەو بڕیومە لە بەیانی خەریکم سەڵتە و هێلەکەکەم دووری و کراسەکەشم نیوە کردووە یعنی حەزم لە ئیشی خستن باخ ئیتر داینیت و بۆ تۆزێکی کە و یا سەعاتێکی کە و یا ڕۆژێکی کە نایگرمە دەست گرتمە دەست خێرا حەزەکەم لای بەم و بیدورم کاتی جەژنان و نەورۆزەکان یەن شەوە بەیانی نەورۆزە یا دوو ڕۆژی ماوە بەخوا بێ بۆم بدوری تخوا بۆم بدورە ئاخر چۆ ئاخر بۆ جەژن ئێ تو نابێ کە تۆ شتەکەکەی کە حەزی لەوەیە مەسەلەن بۆ بچنێ سە بۆ نمونە شتێک هێنن یعنی. هەر هێلەک دورینێ قات دورینێکیش بێ تۆ ئەوەنەی پێ چێ یعنی حیچ نەبێت تۆ بێ سێ ڕۆژە لەبەردەستا بێ تا تۆ ئەو شتە چاکەی بیدوری چونکە ئەمە ها وەکو خەیاتیش لوتە مەقەسێ تۆزێ لار لێویای تر سەقەت بۆ شتەکە تێکەچێ ئیتر دوایش بڕوبیانی خانمانیش خۆ ئەزانی چۆنن وەڵا وایە و وەڵا نەیزانی وەڵا دەستی شکێ و وایە و ئەمەیە ئیتر ئەو شتانەی تیا هەیە بەس لەخوا بەزیا بێت تا ئێستا من تووشی ئەو کێشانە نەبوومەتەوە یعنی بە وردی ئیشەکانەکەم و بە قیاس خێرا یعنی حەزەکەم تر ئەوە نەبێ کە بێتە مایەی کێشە بۆ ئەویش و بۆ منیش لە توانام بێڵێم ئەیکەم و ئەی دوورم لە تواناشم نەبێڵم ناتوانم. من ناوم تاڤان بەرزانە لە ساڵی 1990 لە شاری هەولێر لەدایک بووم هەتا دوو سەرەتایی لەوێ خوێندوومە و دواتر لە دوو سەرەتایی گەڕاینەوە شاری هەڵەبجەی شەهید هەتا پۆلی دوانزەم خوێندووە و بەهۆی کەمی دەرەجەوە ناوم نەهاتەوە بەڵام کە ناوم نەهاتەوە بیرم لەوە کردەوە کە کارێک دابین کەین بۆ خۆمان سەرەتا من کاری چنینمە کرد و چوار ساڵیش پێش ئەوە هەر ئەم کرد و page ی تایبەتیشم هەیە بۆ خۆم بەڵام کە دواتر لە نیاخان ئەمەی داناوم گروپەی دانا و منیش حەزم کرد بەشدار بم لەگەڵیان و کاری چنین بکەین و سپاس بۆ خوا ئێستا کارەکانمان بەرەو باشی ئەڕوا سەرەتا وا نەبووین و باش نەبووین بەڵام ئێستا بەهۆی داواکاری خەڵک زۆر بۆ و نرخی کارەکەیشمان کەمە کارەکانمان زۆر باشن و لەسەر داواکاری خەڵکیش هەرچی بێوێ ئەوە ئەکەین ئێمە ناتوانین بڵێین براندێکی جیاوازین و نەخشی جیاواز ئەکەین جاری وا هەیە خەڵک ئەیەوێ ئەو نەخشەی بۆ بکەی هەمان نەخشی بۆ دەرەکەینەوە و من وەکو خۆم کاری چنینەکە ئەکەم و هەر کاتێکیش لە نیاخان پێویستی بە یارمەتی بێ یارمەتی ئەدەم و هەروەها نەخش و شتەکانیش خۆم ئەیکێشم. بەڕاستی هیچ کەسێک نییە بڵێ ناتوانم ئیش بکەم، ئەوەیشی کە نەتوانێ بچێتە دەرەوە ئیش بکات توانێ لە ماڵەکەی خۆیا بە تایبەتی ئافرەت بیر لە کارێ بکاتەوە چنین بێ ئایا دروستکردنی شت بێ خەیاتی بێ هەر شتێکی تر بێ هەزاران خولە کرێتەوە توانی بڕۆی بەشداری بکەی بۆی کارەکان جێ بەجێ بکەیت و بتوانی داهاتووێ بۆ خۆ پەیدا بکەی هیچ ئافرەتێ نییە نەتوانێ کاری خۆی بکات لە ماڵەوە و بژێوی ژیانی خۆی دابین کات.